خوای تعالی ئەفەرمێ 261 لە سورەتی البقرە مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة. نمونانە کە طبعا يعني نمونەکان زۆر يعني کاریگەرە. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. نمونەی ئەو کەسانەی کە ئەبەخشن لە پێناوی خوایە نمونەیان وەکو نمونەی چی وایە؟ کەمەثەلی حەبە. تۆ کە ئەبەخشی لە پێناوی خوایە وەک ئەو وایە دانوێلەیەک ببەخشی، دانوێلەیە گەنم بێت، جۆ بێت، برنج بێت، دانە حەبەیەک بچێنی کەمەثەلی حەبە کە چاندت بارانی بەرەکەتی رب العالمینی بەرەکەوێ ئەبێ بە حەوت چڵ. كمثل حبة أنبتت سبعة. ها هەر دانەیەکیش لەو چڵانە سنبولێک، سبع سنابل، گشت سنبولێکیش 100 حەبەی گرتووە، یەک بە 700، یەکەکە بوو بە حەوت چڵ، هەر چڵێکیش 100ی پێوەیە 700. ئەمە یعنی مەثەلێکی تەقریبی، بۆیە خوای تعالی فەرمێ ئەمە یەک بە 700ەکەیە، بەڵام والله يضاعف لمن يشاء، یعنی شتەکە لە 700یشا نییە، خێر یەک بەدەیە تا یەک بە 700. زانایان ئەفەرمن لە یەک بە 700یش زیاتر بۆ کەسێ نیەتی پاک بێ. نیەتەکە کاریگەری نیەتەکە زۆر تەسیرەکە لە مەوزوعەکە. چەندێک ئیخلاصت هەبێ لە بەخشینەکە ئەوەنە بەرەکەتەکە زیاترە، ئەوەنە مضاعفەکە زیاترە. والله يضاعف لمن يشاء والله واسع عليم. طبعا خوای گەورە برا بەڕێزەکانم زۆر زۆر ڕەحمەتی فراوانە، زۆر زۆر ڕزقی بەرفراوانە. لەبەرەوە واسع یعنی شتێک نییە مەسەلەن بۆ نمونە حەدێکی هەبێ، ئەوەندە واسعە یعنی ئێستا تۆ تەماشای ئەم کەونە ئەکەی، تەماشای ئەم ئەمیناکەی ئەڵێ وای ئەمە بەرفراوانە، سنووری نییە، یعنی تۆ ناتوانانی سنوورێکی بۆ دانەی. ڕزقی خوا سنووری نییە، فەزڵی خوا سنووری نییە، بەرەکەتەکانی خوا سنووری نییە. والله واسع واسع عليم. طبعا علیمیش یعنی زانا، خوای تعالی بە هەموو شتەکان ئەزانێ. ڕاستە زۆر بەرفراوانە، بەڵام خوای تعالی دەنکە گەنیمیش بیر ناکا. تا ئەو ئایەتەی کە خوای تعالی فەرمێ فمن یعمل مثقال ذرة خيرا یره. دایکە عایشە خوای لە ڕازی بێ فەقیرێکات لە دەرگایدا بۆ خێر فەقیرێک. دایکە عایشەش بە خزمەتکارەکەی فەرموو بڕۆ پێی بدە بزان چیمان هەیە. دانە خورمایەک بە شەرمەزاریەک وەخت دانە خورمایەک هێنا، فەرمووی ئەمە هەیە، فەرمووی بیدە پێی. فەرمووی ئاخر دایکی ئیمانداران ئەمە کەمە. فەرمووی ئەمە کەمە، ئەمە کەمە. فەرمووی ئەمە کەم نییە، حسابی کە ئەمە چەند مثقالە ذەڕەی تایە، چەند گەردی لەی تایە. خوای تعالی فەرمووی فمن يعمل مثقال ذرة خيرا يره. ئەو شاخانە لە بەردی بچوک پێک هاتووە، تۆ لێرە خێرێک و لەوێ خێرێک و لەوێ خێرێک و لەوێ خێر زۆر زۆرە. بۆیە بە کەمی مەزانە، قەت خێر بەکەم مەزانە، قەت خێر بەکەم مەزانە. یعنی تەماشاکەم لە حتا لە خێری تریشە. مسلمانێک زۆر بێتاقەتە یەک زەردەخەنەیەکەکەی بەدەمەوە پێکەنینێک زۆر زۆرە لای خوا. کەسێک خەمێکی هەیە تۆ یەک قسەی خێری تیاکەی زۆر زۆرە. کەسێک هەیە دۆستێکی زۆر خۆشەویستێکی زۆر زۆر خۆشەویستی مردووە، یعنی کارەساتێکی زۆر گەورەی بەسەر هاتووە، تۆ کە ئەچیت بۆ لای و سەرخۆشی لێکەی، لەوانەیە تۆ بڵێ تازی 10 دقە 5 دقە دانشیت یان ئەگەی پێی لە ناو بازاڕە یان ئەلمهم لە هەر شوێنێکە یەک سەرخۆشیێکی لێەکەی، جاری وایە ئەو سەرخۆشی تۆ ئەمەندە خۆشە ئەوەندە خۆشە. من بیرم دێ برادەرێک وتی کێشەم هەبوو لەگەڵ زەلامێکە، وتی کێشەکە زۆر بووە، یعنی ئەوەندە کێشەکە زۆر بووە چەندین جار ماوەی چەند لە چەند ساڵێکە چەندین جار بەریەک کەوتین، یعنی شکاتمان لە یەکە کرد، کێشەمان لەگەڵ یەکە کرد، یعنی دەیەها کێشە بۆ لە بینمانە دەیەها. وتی یعنی کێشەکە وای پیاد بوو بە عایلی، یعنی بنەماڵەی ئەو لەگەڵ بنەماڵەی ئێمە. قەدەرەن خوای پەروەردگار وەزعێکی ئاوردە سەرا و مناڵێکمان لە حادیسەیەکە مناڵێکمان مرد، مناڵێکمان مرد. وتی زۆر کاریگەر بوو لەسەر مناڵەکە، زۆر خۆشەویست بوو، زۆر خۆشەویست بوو، خۆشەویستی هەموو بنەماڵەکە بوو و بە تایبەت تاقانەی باوک و دایکیشی بوو. وتی زۆر کاریگەری کردە سەرمان، هەموومان بێتاقەت بووین. وتی ئەو کابرایە لەگەڵ چەندین خەڵکی ترا و پیاوی مەعقولی ترا و مامۆستای ئایینی و ئەوانە هاتن بۆ تەعزیەکە. لە کاتی گەرمەی خەمبارەکە ئێمەیە. وتی هاتن لە تەعزیەکە دانیشتن، وتی وەکو تەعزیەی خۆی چۆڵی ناکرد. ماڵیشی لەو شارە نەبوو، لە شارێکی کە بوو، تەعزیەکە لە شارێکی کە بوو. هەموو جارێک ئەهاتن و لەگەڵ کۆمەڵی خەڵکا و دائەنشتن و یعنی سەرخۆشیەک وەکو چۆن بڵێ کە ئەنه یعنی هی خۆمە ئەم تەعزیەیە، یعنی خەمی پێوە دیار بوو بە ناو چاوانێ و بە هەموو شتێک. تی واللهی ئەوە ئیتر ئاخر جار بوو لەو ئەو کێشە. یعنی لە 2007 ئەم حادیسەیە ڕوویدا، ئێستا ساڵی چەنە؟ 2023. یعنی تەماشاکە 16 ساڵ، ئیتر ئەم 16 ساڵە بوو بە 16 ساڵی خۆشی. یعنی نەک ئەوە نەما، بەڵکو ئێستا یعنی بڵێم یعنی دوو کەس یعنی زۆر یەکتریان خۆشەوێ، یعنی شتەکە ڕێک عەکسەوە بوویەوە. بۆیە خۆشەویستەکانم قەت بە کەمی مەزانن خەیر، ئەگەر بە پارە بێ، ئەگەر بە قسەی خۆش بێ، کەلیمەی تەیبە بێ، ئەگەر بە سەرخۆشی بێ، ئەگەر بە دەمەوە بوون بێ، قەزای حاجە بێ، هەر شتێک لەوانە بەڕاستی لای خوا زۆر زۆر گەورەیە و پاداشتەکەی زۆر زۆر مەزنە.